بۆی بە هەمووان هەوڵ بدەین کە پرۆسەیەکی پاک و سەرکەوتوو و پەرزانیاری لە خوێندنی ئەم ساڵدا بەڕێوە بچێت بێ گومان پێویستی بە ڕۆڵی مامۆستا و خێزانە لە هەمان کادا بە تایبەت لەم سەردەمەی کۆرۆنادا کە کۆرۆنا زۆر خراپکاری کردە سەر پرۆسەی خوێندن. ئێمە میوانداری مەحموود محەممەد عەبدوڵڵا بەڕێوەبەری پەیمانگەی ڕاهێنان و گەشەپێدانی پەروەردەیمان کردووە بە خێرهاتی مامۆستا. بەیانیت باش. ئەمەوێت لەسەر و بابەتە قسە بکەین، بەڵام سەرەتا ئەوشمان پێ بڵێ کە ئەرکو یاخود بڵێم ئەرکی لە پێشینەی پەیمانگە بۆ گەشەپێدانی پەروەردەیی چییە؟ هەرچی ڕاستەقینەی پەیمانگای ڕاهێنان و گەشەپێدانی پەروەردەی ئەوەیە کە ئەو مامۆستا بەڕێزانەی دیبلۆمیان وەرگرتە پێشتر لۆی تا بگونجێن لەگەر ئەو سیستەم نمەیەی کە قۆناغی بنەڕەتی دابش یاری کرا یەکەتان و بەرە بە بڕوانامە و تواناکانیان بدەن بێ دو ساڵ بە خۆلی ماوە درێژ بەردەوام بن خۆ ئاشناکردن بە زانیاری نوێ و لە بواری پەروەردە دوای ئەوە ینی شایستە من بتوانن لە پۆلەکانی ١٨ وانە بڵێنەوە بتوانن لە قۆناغی بنەڕەتی هەمووی وەکو مامۆستایەکی ئاسایی ئەوش لەسەر ڕێککەوتنی و یان پرۆتۆکۆلی نێوان زانکۆی برمنگهامی بەریتانی و حکوومەتی هەرێمی کوردستان وەزارەتی پەروەردە لە ٢٠١٣ ئەو پرۆژە دامەزرا. لە ٢٠١٥ یەکەم وەزبە دەرگای پەیمانگایەکان کراوە لە سلێمانی و هەولێر و دۆک و گەرمیان بەڕووی مامۆستایان. مامۆستا ئەوانەی کە لەوێن سوودمەندن چەند کەسن یا بڵین تا ئێستا چەند مامۆستا سوودمەند بۆ لێی؟ ژمارەی دەقیقی لە سەرەتای دەست پێکردنیەوە یعنی دەتوانین ساڵ بە معدەل ئێستا ئاخر ئەوە خولی پێنجەمە ئێستا لە گەریانین پێشتر چار خول بەڕێکرایە یعنی هیچ ساڵێک لە ١٥٠٠ تا ٢٠٠٠ کەمتر نەبووە. بە شێوازی خول یاخود ئەکرێتەوەیان بڵین کۆرساتە وەریەگرن ئەگەرتەبعاان بە سیستەمی کۆرساتە بەڵام شێوازەکەی لەسەر ڕاهێنانی نوێیە لەسەر زانیاری نوێیە لە بوارەکانی گەشەپێدانی مرۆی لە بوارەکانی ڕێگاکانی وانەوتنەوەی نوێ یان چی پێ دەرێن بابەتەکانی قیاس و تەقییم هەموو ئەو بابەتانەی کە ئێستا بە تەنسیقی ڕاهێنەرانی ئێمە لەگەر ڕێکخراوەکانی نێودەوڵەتی لە بواری پەروەردە یونسێف و یونسکۆ و ئەرێکسی ئەمریکی و ئەوانە وەکو مامۆستای سەرکردە یان مامۆستای پەروەردەیی خول دەبین ئەو خولانە دێن بە مامۆستایەکانی کوردستان دەڵێنەوە. مامۆستا زانین کە دراسەی رابردوو یاخود بڵین ١٠ ساڵ پێش ئێستا ٢٠ ساڵیش پێش ئێستا زۆر گۆڕانکاری بەسەر هاتووە لەگەڵ ئێستا. ئەمە تا چەند جگە لەلایەنە گەشەپێدانی مرۆییەکەی کە مامۆستا چۆن ڕاهێنان پێ بکرێ و چۆن تەعامول لەگەڵ خوێندکارا بکات جیالەوە لە ڕووی دراسەوە چۆن ئێوە کارتان بۆ کردووە کە مامۆستایان بۆ نمونە ئەو دراسەی پێشتر هەبوو ئێستا گۆڕانکاری بەسەرا هاتووە لە پۆلەکانی یەکەوە وانەی ئینگلیزی و وانەکانی دیکە زیایی کردووە. ئەمانە چۆن ئێوە مامەڵەی لەگەڵ ئاکەن لە پەیمانگا؟ بەڕاستی ئەمە ینی یەک لە گرفتەکانمان ئەوەی لە تموحی مەدا زۆر گەورەترە لەوەی دەگوزەرێ. ینی ئەمە دەورە دەکەین ڕاهێنەرانمان دەستنە دەرێ یان لەگەر ئەو منە زەمانە کە یەتیمان بە پەروەردە ئەوانە دەدە زۆر دوورە لەبەر هەندێ دەرفەتەکە لەو زروفەی ئیوەی نەبوو کەمە سەرتاپای بەرنامەکانی خۆمان جێبەجێ بکەین ینی بەلای لایانی کە مافی مامۆستایانی ئێمەشە لە کوردستان ئاشنا بن بەو زانیارە نوێیانە. لەبەر هەندێ زانیاری حەقیقیش ئەوەیە کە تو وەرگری بگاتە پۆلەکان ینی بۆ نمونە مەسەرەن ئێستا دەوری ٣٠٠ مامۆستا ڕاهێنان دەکا ئەو ڕاهێنانە دەستە ٣٠٠ قوتابخانەی لە کوردستان هەر یەکە و ینی لە ١١ پەروەردەی بەڕێبەراتی گشتی پەروەردەی هەولێر دێن بەشدار دەبن لەو خولەیە. مامۆستا چۆن ئەتوانن بەشدار بن؟ ئایا بە شێوازی یاخود بڵێین مەرجە کە هەموو مامۆستایەک بەشدار بێیان بە ئارەزوومەندانێ خۆیانەیانەوە یان ئێوە کار لەسەرەوەکەن کێ بێن پەیمانگایەوە بە پێی
پلبندیه یا خود بپی آستی خوندی مامستا که یا پیشتر هر مامستا یک بسیار پرستار و فرمانبری شو بیوزد با در چی پیمانگا با دیتوانی بله من امروز 2018 و کو نوی کردن و یک تن بنمای چنوی دندره است تنها بز مامستانی نه یعنی وزارتی پرورده در چی پیمانگا بی بوه بچ داریم که بله بلام سالی گوسته است وزبی نوی که است کرسی سیم تیدا برداوم دبین تنها ما مستابی سر به وزارتی پرورده بی بروانامه کشی دبلوم بی ایتر کده دخوازی زوره بلام تن بنامه که بورگردینی بونمونا نمره دبلومه که بله کوی نمره معدله که دبلومه که او شرط تمن بونمونا نابی بلانی کم پینسار دبی زیاتری ما بی بوی خانه نشین بکره بله مامسا بسی و من کر امانا لچوارچی و یابون پیمانگا چیه که که ورگره چون وان آلانو استا اگر بین وردکاری او بزانین آیا لمسر دمه مامستا به چه رولی که هبه بوی که هلی کی باشتر یا خود کشی کی باشتر بو خون کاران برخزینه او پیمانگا نکه هنه یعنی خوی فلسفه دا مزراندینی زور شتشی چاک و باش و کارامه ای مامستان به دردخه بله مثلا بناگاه سره چکهی لسر دو توری رئیسی یچان راهنان راهنان پی کردن او شوازن و یکی کل زیان دا گزاره بله او کلاسی چکه نه ما مامستان به قصب کات و طلبش جیب ده راسته با پیچوان و پول دا جولی تو مامستان ثابت و سر پرشتی و یکا تورکه دیکش که گشه پیدانی پرورده یا او گشه پیدانه بشه چی گرین جی توی جینوه یا توی جینوه پرورده ای یعنی مامسته اگه دتوانی تابخانه چی دور لشار با تجارب و با ایشو کارکانی خوی توی جینوه بکه بتوانی فلسفه پرورده لسر بگوره یعنی بریاره چی پرورده لسر بگوره راست. او دروازه تواو کرای تو اما لا مبادرک یعنی الان مان کر او سر هر مامسته ای چی برز بیاوی توی جینه و لباری پرورده بکا درگای پیمانگا و لره الکترونیش یعنی با ایمیل و اوانه با پیوندی ما پیبکا دستی دگرین هاو کاری دکن تا پروژه که بسر دخن دیخی نبرچاو برای ایوه یا خود پیتان و ابه چون به مامسته ای که لم سردمه کورونا رولی که زور گرنگ و کاری گری هبت خوی سردمه کورونا هوشتکانی جانی هجاند یعنی یعنی هر اوانی ها حتی اگر اونلاین ها کاملا سلبیات و ایزابیات ها یعنی خیزان اک داده نیشی لبرانبر من دارکی دک وکو او مشغوله راست لجاتی خریشی مثلا بس بابت درسه که بی یعنی پناه بوشتید که ده بالا مثلا کلمال ناس تا در اللو خوی او کارساته یعنی بی بجده بی لها ریک یعنی بی بجده بی لتیه کربونی بی بجده بی لگزران او وینه لای خوین کار وقتابی هه اوه کپول هبی و تخته هبی و مامستا هبی و اوچتانه هبی باشه اما چون قربو بکریت ولای خیزانه کن؟ خیزان لا یعنی خیزانیه یعنی بشی خوی ناخوشی یعنی او تام تارین چشتوی لو باره یعنی هم لو روه و هم لو روه شوا اوش لبیر نکن یعنی اوی کورونا کدریم کارساته کاری لسر گزارانش کردیا اوی خویند کاری لاهلیا هر او تأثیری شیده کردیا یعنی با همو شیوه یک اوی دبی خوب گنزینی راست یعنی او مصطلحه که خوب گنزاندن لپرورده اما با شیوه چی کرداره چی زیبه زیمان کرد مثلا کاتی که مترسی که تسروی با مثال لپین مانگا کانی گشه پیدان که کردمان وایلی هاد بشک من لاب کورسی دوم کرده بو بشه چی کم من ما بو دست خوشی لوزارتی پرورده که ماوی پیدان کرسی دوم تا که این بوی لماوی سیزده روش برنامه کن من صرف کنه و بله. یه چی خیل به سیزده روش کرسکی تواو کن بله. که چی اوه کاری مانگک زیادتر بو مثلا راست اوه نمونه که لسر خوب گنزاندنه استاش که بردوام این لوی بریاری کرنه و درائی توا یعنی کاتی من جنو اما او مان کرد وکو یکم دزگای پروردهی اما او تجربه مان کرد بلام یعنی با دلنیایی و درم سرکوتنه چی باش من هینا دو مامستا من دو را مامستای را هنر من تو چی کورنای بونو تیدا
دەریچن ئەوی سەبەبەکەی ئەوەی نەبوونا بەڵام ئەو ڕێکاری پێویستە ڕێگاری تەندروستی پێویستەکە پێ پابەند بن یانی لە ڕاستە مامۆستا کە دەستکرابەوەی کە بڕیار بدرێت پرۆسەی خوێندن دەست پێ بکاتەوە و دەرگاکانی قوتابخانەکان و ناوەندەکانی خوێندن بە ڕووی قوتابیانە بکرێتەوە بەس لەواکرا کە چەندێک پێویستە لەم سەردەمەیە توێژەری کۆمەڵایەتی هەبێت یاخود توێژەرێکیان هەبێت ڕۆژانە لەگەڵ قوتابیەکان بێت لەگەڵ مامۆستاکان بێ بە هەمان شێوە هەم بە پێدانی ڕێنمایی هەم بۆەوەی کە کەشێکی ئارامتر بڕخسێنن ئێوە لێرەیە چیتان کرد ڕۆڵی ئێوە چی بوو بەتابەت لەو مامۆستانی کە پێتان گەیاندووە لەو خولانەی کە کردوتانەتەوە هیچ هەوڵێکتاندا بۆی کە بەشدار بن بە شێوەیەک یاخود بە جۆرێک لە جۆرەکان لەناو قوتابخانەکانە خۆی ڕێنمایی وەزارەتی پەروەردە هەیە بۆ هەر دووسەد قوتابی یان خوێندکار توێژەرێک پێویستە ئەڕاستە یعنی وەکو یعنی وەکو پراکتی چیش قوتابخانە یان خوێندنگا بەبێت توێژەر نابێت ئەو شتانێت کە ڕوودەدا ئەوە ئەو نەقسەی نیشانمان دەدا کە قوتابخانە یان خوێندنگا بێت توێژەر نابێت توێژەر بەشێکی دانەبراوە لە کارژێری قوتابخانەیە بەڵام دەمینێتەوە لەسەر شێوازی تەعامل لەگەکردنی ڕێکخستنی ئەبێ ژووری هەبی ئەبێ کۆمەرێک بنەمە ئەبێ زانیاری تەواوی هەبی ئەوێ هەزوو بەزوو بەلس یەک بەیەکی قوتابی خوێندکارەکانی دەستنیشامکە باری گوزارانیان باری خێزانی کەمکوڕیەکانی جەستەی هەموو ئەو بابەتانە لایوی هەبی وەکو ئەرشیفێک لە کاتی مامەلەکردن لەگەر هەر یەکێک معلوماتە فعالیەکە لە لای ئەوی بەدەستەکەوی ئەو شتانە هەموو کاتێک دێتەوە ڕێت وەکو کارژێر وەکو مامەستا دەبینی کێشەک دروست دەکا لەگەر مامستایەکەی خۆی ئەو ئەوە لاتە ئەگەر دەچێەوە سەری دەزانی مەسرن ئەوە بێ باوکە یان بێداوکە یان کێشەی کۆمەڵایەتی هەیە لەوانە لە سارە سەرکردنی کێشەکان هاوکارێکی باش دەبین باش ئێوە چیتان کردو بۆی کە ئەمە بەردەوام گرنگی بن بەوەی کە توێژەر ئەبێت لە قوتابخانەکان هەبێت ئەمە جگەل لە کۆمەڵێک مامەستایی بەتوانای ماستەر و دکتۆرا لە باری دەروونزانی توێژەریشمان هەیە و بەردەوامیش هەتا لە ڕێی ئەو توێژەرەی مەسەرەن هەر کۆرسە و سەعاتێک بۆ هەموو پۆلەکانی پەیمانگای کە 23 پۆلە وانەیەکی خۆی دەبی یان حازرێکی خۆی دەبی بە مامەستایەکانی دەگەری و لە ڕێی مامەستایەکانیش ئەوانش لە قوتابخانەکانی خوان ئادای بکەن بەڵام کۆکراوەی نوێترین زانیاریەکانە نازانم ڕوون ئەمە بە مامەستایەکان ڕاهێنراوی خۆمان دەڕێن ئەوانش لە قوتابخانەکانی خوان دەڵێنەوە ڕاستە پێتان وایە کە ئەم ساڵ پرۆسەیەکی خوێندنی تەواو بەڕێوە چوو بەتابەت کە نیوەی بە ئەلکترۆنی بە شێوەی ئۆنلاین بوو یاخود ئەبێت چی بکرێ بۆەوەی کە پرۆسەیەکی چڕووپڕ و تێر و پڕ خوێندن و پرزانناری بۆ ئەم ساڵ بەڕێ بکرێت ینی بەڕاستی واقعی نیە برێن بێکەم کوڕینەوە وەزعەکە دیارە ینی بار و دۆخی وڵات و گوزارانی مەسەرن کۆڕۆنا و بەڵام ئەوەی مای سەغلەت بوونە بە ڕێی من ئەوەیە دابەشبوونی کۆمەلگا بۆ دوو بەش بەشێک لەگەر ئەوەی دەوام بکری و بەشێک لەگەر ئەوەی دەوام نەکرێت پێما ینی شتی دیکەی هاتی تەناوێ بە هەر شەیەک بی بەڕێی من دەبی خوێندن بەردەوام بی کەواتە ئەرکی ئێوە لێرە ئێمە لەوە پێش هەموو شتێک نەترسێت هەرچی ئێمە ئەوەیە مەسەرەن نیشان دەینکەوە فەوتاندنی ساڵک لە تەمەنی منداڵک زۆر قورسە زۆر ئەمە بە چیە بێت چۆن ئەو خێزانانە ینی ئێوە کار بواکەن کە تیان بگێنن خۆ پارێزیەکە بکەن لەگەڵەوەی کە پرۆسی خوێندن بەردەوام بێت لێرە وەکو مەسلەی ئەوەی ینی لایانی تەندروستی وەزارەتی تەندروستی بەرپرسی یەکەمە ئەو ڕێدەرە ئەو ڕێگرە ئەو دەسەڵاتە با بۆ ئەو بی بەڵام لەسەر وەزارەتی پەروەردە پێویستە کە خۆمان بگونجێنین بەپی ئەو بارەی کە بۆ نمونە ئێستا پێشتر ئەمە چار ڕۆژ مەسەرەن لە پەیمانگای هەموو بەیەکەوە داوامانە کرد دوای ئەو بڕوارە ئێستا 6 ڕۆژ داوامەکەین بەڵام بە دوو گرروپ هەموو پەیمانگامان کردتە دوو جۆرەکە لە خۆ گونجاندن لەگەڵ زۆر یعنی ژمارەکان هەمووی نیوە دەبتەوە بە فەرمانبەر و بەڕە مامەستای ڕاهێنەر و مەسەرەن بە ڕاهێنرا و مامەستانە دێر خۆڵ دەکەن ڕاستە ئێڕێنمای تەندروستیش دیار و وازەها وەزارەتی پەروەردەشدا کۆچی لێ کردەوە لە باتی ئەوەی پۆل بە نمونە مەسەرەن
سلكسي تيدا ببابي ستيد يعني استا دي تيدا يعني او بولانيكا قلبان رو وانا نكري يعني او ريكارا لديك وكو مسكو او بابتانيكا وكاري دي راست زور سباز ما مستاكام رو ميواني پروگرامي روش باش بوي بخير هاتي بهيوه استر كوتونو برد آمي و تابتوانين پروستيكي باشو پاكو پخت بره اوبچه سباسي برستاكام سباسي ستافي برنامه زور سباز بخير هاتي دوباره.